سەبارەت بە ڕووداوەکانی 24 کاتژمێری ڕابردوو دەچینە لای پەیامبەرمان ئاری لوقمان ئاری سڵاوت دەبێت زانیاری زیاترمان بێتێ سەبارەت بە ڕووداوانەی کە لە شاری سلێمانی ڕوویانداوە بە تایبەت ڕووداوی تەقەکردن بەڵێ زریان ئەم کاتەوە باش دیارە وەک لە هەواڵەکەش ئاماژەی پێکرا لە ماوەی 24 کاتژمێری ڕابردووە بەهۆی ئەو ڕووداوانی لە سلێمانی ڕوویانداوە جگە لەو حاڵەتی خۆکوشتنە دوو هاوڵاتی ژیانیان دەستداوە یاخود کوژراون بۆ ئەو حاڵەتەکانی تەقەکردنەوە ئێمە بۆ وەرگرتنی زانیاری زیاتر لە سەر ئەو ڕووداوانە لەسەر تەشەنەسەندنی ڕووداوەکان کە لە حاڵەتەوە بەرواشی بێوە بە دیاردا ئێمە بەڕێز عەمید سەردار مەحموود بەڕێوەبەری بە شەڕاگەیاندنی پۆلیسی پارێزگای سلێمانیمان لەگەڵدایە کاکسەردارم کاتەوە باش ئەگەر بەڕێز پێمان بڵێ ئەو ڕووداوانی لەماوەی 24 کاتژمێری ڕابردووە ڕوویانداوە بە دوای دەوچنەکانی پۆلیس چی بۆ و هۆکاری ڕووداوەکان چییە؟ لەم یەک دوو ڕۆژە یەک دوو ڕووداوی نەخوازرا و ڕوویداوە لە شاری سلێمانی بەهۆی تەقەکردنەوە لای پردی وڵوبە هاوڵاتی گیانی لەدەستداوە هاوڵاتیەکیش بریندار بووە لە نەخۆشخانەی فاروقیش بەهەمان شێوە تەقە لە سە ئۆتۆمبیلە کراوە لەناو ئۆتۆمبیلەکە دایک و کوڕێکی تیا بووە دایکەکەی گیانی لەدەستداوە و کوڕەکەشی بریندارە پۆلیسی سلێمانی بە دواداچوونی وردی بۆ حاڵەتەکان کردو و دەستنیشانی تۆمەتبارانی کردو و لە نزیکترین کاتدا دەستگیریانەکە ینی تا ئێستا هیچ کەسێک دەستگیر نەکراوە لە هەنێ ڕووداوێ مەسەر ناو ڕووداوی دوێنێ هەر لەسەر ڕووداوە کەسێک کە سێ تۆمەتبار دەستگیر کراوە سیانیش بەدینار بوونە بەڵام ئەوانی تر چاوەڕی بڕیاری حاکم بووین بە هۆی ئەوەی کە ئیفادەیان نیابوو حاکم بڕیاری تەفتیشکردن و بە دواداچوونی ئەو هینەی نەدابوو ئەوانی کە دەستگیرکراون لەسەر کام ڕووداویان و ئەو حاڵەتی خۆکوشتنە هەبوو ئەویان شوێنێ ڕووداویشی تر هەبوو لە قولەرەیسی تەقەکردن بوو لە نێوان دوو نازانم نایان بنین گرووب ناویان بنین جەماعات خزم ئەویان هێشتا ڕوو نەبووتەوە بەهۆی ئەو تەقەکردنەوە هاوڵاتی گیانی لەدەستدا بوو دوانیش بریندار بوو سێ کەسی تریش هەر لە هەمان شوێنا دەستگیر کراون لەسەر ئەو ڕووداوە ئەگە بەڕێز پێمان بڵێ ینی زیاتر هۆکاری ئەم حاڵەتانی کە ڕۆدەن ئەم ڕووداوانی کە ڕۆدەن زیاتر هۆکارەکان چیەوە بۆچی بەرواچێککە تەشەنە بزەنیانی ئەو هۆکارانە تەشەنەی نەسەندەوە هۆکارانە زیاتر کۆمەڵایەتن ئیتر کۆمەڵایەتەکان مەعنەوی بیان مادی بێ مادیەکان ئەو کێشانن کە لە ڕووی مادەوە مەسەلەن تەشەناسەنێ و پەنابەنە بەر هۆکاری تەقەکردنەوەوانەوە ئەو هۆکارە کۆمەڵایەتەکانیش دیارە ئیتر لە نتیجەی شەڕەوە بێت لە نتیجەی کێشەی کۆمەڵایەتیەوە بێ تەشەنە بکە ئەبێتە مای ئەوەی کە ئەو جۆرە کردارانی تیا دروست بێ بەڵام پۆلیسی سلێمانی خۆشبەختانە لە زۆربەی کەیسەکانە تاوانبارەکانی دەستگیرکردن و ڕووبەڕووی دادگای کردوێتەوە دەستخۆش بێ و زۆر زۆر سوپاس بۆ بەڕێز بەڵێ زریانەوەی کە گوێبیستی بوون وتەی بەڕێز عەمید سەردار مەحموود بوو بەڕێوەبەری بەشی ڕاگەیاندنی پۆلیسی پارێزگای سلێمانی بەڵێ یاری لوقمان پەیامبەرمان لە سلێمانیەوە سوپاس بۆ تۆ